کاری کرکوک وێر ڕای دەربڕینی خۆشحاڵی خۆیان بەو سەرکەوتنە مەزنا تاکیدیشان کردەوە تاکە هێزی پارێزەر و داکۆچی کار لە خاک و گەلی کوردستان هێزی پێشمەرگەیە هەروەها شانازیش بەو هێزە و سەرکەوتنەکانیانەوە دەکەن لە داستانێکی دیکەی کەم وێنەدا هێزەکانی پێشمەرگا ئۆپراسیۆنێکیان لە سنووری قەزای داقوقی سەر بە پارێزگای کەرکووک دەست پێکرد و دەگوند و ناوچەی استراتیژیان لەو قەزایە لە تاقمی تیرۆریستی داعش پاک کردەوە لە بەرامبەردا هاوڵاتیانی شاری کەرکووک سەری ڕێز لە بەرامبەر گیانفیدایی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر دادەنوێنن و بە پارێزەری گەل و نیشتیمانیان لە قەڵەم دەدەن خۆشی لە هێزی پێشمەرگەی کوردستان دەکەین لە هەموو هێزەوە فەرماندەکانی کاکۆسرێت و هێزەکانی بەرگری فریاکەوتن و دژە تیرۆر و ئینشاءاللە سەرکەوتو دەبوون سوپاسیان دەکەین دنیان دەکەینەوە بە حەیاتی هەتا هێزی پێشمەرگەی کوردستان نابێ هیچ تیرۆریستێک ناتوانێت یەک شەقاو لە سنووری کەرکووکدا بێتە پێش دڵنیان دەکەینەوە کەوا هەتا هێزی پێشمەرگە تاکە پێشمەرگەیەک مابێت دڵنیان دەکەینەوە دوژمن ناتوانێت بێ نزیک سەنگەرەکانی پێشمەرگەکە هاوڵاتیانی شاری کەرکووک تەکید دەکەنەوە بەلەبەرچاوگرتنی ورەی پۆڵاین و هەڵمەتی هێزەکانی پێشمەرگا ئەوان ئارام و ئاسوودەن ڕاشی دەگەێنن ئەو هێزانە هێمای شانازی گەلی کورد و سەرجەم ئازادی خوازانی جیانن دەستخۆشی لە هێزەکانی پێشمەرگە دەکەم شەو ڕۆژیان خستۆت سەر یەک بۆ پاراستنی شاری کەرکووک و باشووری کەرکووک زۆر سوپاسیان دەکەین دەست چاویان خۆش بێ سەرکەوتن بۆ هێزی پێشمەرگە بەسایی سەری پێشمەرگەوە یەکەم جا بە هێزی خوای گەورە و دووەم جا پێشمەرگە ئێمە حەسامانەتەوە ئەگەر بێتەوە پێشمەرگەیان نەبن ئەو شتە پیسانە زەپەرێکی ناو خراپان بەسەرا دێنن بەس ئینشاءاللە بەسایی سەر پێشمەرگەوە و ئەو شتە قەدر ڕوونادا و کەرکووک هەر ئارامە بێ زۆر دەستخۆشیان یەکەم ئینشاءاللە تەمەندرێژە بن و ئینشاءاللە هەر ئاوە سەرکەوتووە بن ئەگەر لە هەندێک ناوچەی عێراق چەتەکانی داعش هەوڵی جێبێ قایمکردنی خۆیان بدەن ئەوا لە سنووری پارێزگای کەرکووک بە هەوڵی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆر و گیانبەخشینی بەردەوامی ڕۆڵەکانی گەلی کورد ئەو تاقمە بەردەوام لە پاشەکشێدایە و لە دوو ئۆپراسیۆنی هێزەکانی پێشمەرگە و دژە تیرۆریشدا هێندەی دیکە باشووری کەرکووکیان لێکرا بە دۆزەخ و ڕووبارێکیان لە خوێن بۆ دروست کردن هەردی عادل کەناڵی ئاسمانی کەرکووک فەریدە سەسەر دەندامی وەفدی دانوسانکاری یەکێتی نیشتیمانی کوردستان لە کۆبنەوەی پێنج لایەنەکەی